Who are you under there? سڵاو هاوڕێیان بەخێربێنەوە بۆ ڤیدیۆیەکی تازە. تاوان گەورترین کێشەی کورد بەراوردکردنە کە ئەویش لە هەموو بوارێکی ڕۆژانەی ژیانمان خەڵک دەیکا ئەوەش کە بەڕای من شتێکی زۆر زۆر هەڵەیە لەبەرچی ئەو شەو بزات لەو باسی فیلمی The Batman دەکەم ئەو فیلمە تازەکەی مات ڕیڤز ئێستا کە لە سینەمایە و لەو دەقەی لەو خولەکەی کە ئەو ڤیدیۆیە record دەکەم نزیکەی 300 ملیۆن دۆلار ئیشی کردووە کە فیلمەکە لە budget ی خۆی دەرچووە تەقریبەن هەر بە یەک weekend یەک کۆتایی هەفتە کە لە ئەمریکا عەڕز کرا و لە هەموو دونیا نزیکەی 200 ملیۆن دۆلار ئیشی کرد. تەبعەن گەورترین کێشەکەی ئێمە چییە کە دەڵێم کێشەی کورد چییە؟ تەبعەن خەڵکێکی زۆر برادەر و نەفەری نزیکە لێم چۆتەوە فیلمە کە قسەم لەگەڵ کردیە ڕاچیە لەسەر فیلمەکە یەکەمین شت دەستی پێ کرد بە بەراوردکردنی ئەو فیلمە لەگەڵ هەموو فیلمە کۆنەکانی باتمان یەک لەوانە فیلمەکانی زاک سنایدەر لەگەڵ فیلمەکانی نۆڵان. Fear is a tool. خۆی یانی نازم من چۆن پێت بم ئەو فیلمە فیلمێکی جیاوازە عالەمێکی جیاوازە با دەبی بە شێوەیەک و بە چاوێکی جیاواز باسی ئەو فیلمە بکەی نابێ یەکسەر موقاڕنەی بکەی بڵێ وەڵا ناگاتە Dark Knight یان Dark Knight Rises زۆر زۆر لەو باشترە یان فیلمەکانی زاک سنایدەر زۆر لەو باشترە خۆی ئەو مقاڕنەیە بە هەموو شێوەیەک ئەو بەراوردکردنە بە هەموو شێوەیەک هەڵەیە ئیتر خۆتان بە دوور لێی ڕابگرن بۆی بتوانن تام لەو فیلمە بکەن ئەو ئەو بدایەتە هەو سەرەتایە بۆی حەزم کرد بیڵێم بۆ ئەوەی قسەکانم ڕوون بێ بە تەواوەتی بگا بە ئێوەی بەڕێز مەبەستم چییە کە باسی ئەو فیلم بۆ ئەو قسانەم کرد و ڕای من چیە لەسەر فیلمەکەی باتمان با زۆر کات نەکوژین دەست پێکەین بەس پێش ئەوەی دەست پێکەین لەبیر نەکەی subscribe ی channel ەکە و لایکی ڤیدیۆیەکە ئەوە بۆ من بە تەواوەتی زۆر زۆر سوودی هەیە وەم لێ دەکات زیاتر بەردەوام بم زیاتر content دروست کەم زیاتر ڤیدیۆ دروست کەم بۆ ئێوەی خۆشەویست با دەست پێکەین. I can take care of myself. ئەو فیلمە فیلمی The Batman ئەو فیلمە لە دەرهێنانی مات ڕیڤزە تەبعەن ئەو فیلمە بۆ ئەڵێم جیاوازە یەکەمین شت فیلمەکانی باتمان ئەوی پێشتر هەموو هەمووی بینیومانە یەکەمین شت بۆ شێوەیەک لە شێوەکان دەست پێ دەکات باسی ئەوە دەکات چۆن باتمان دایک و باوکی کە دوو کەسی زۆر زۆر perfect و زۆر زۆر جیاواز و باش و سەرکەوتوون لە ژیانی ڕۆژانە و ژیانی خۆیاندا لە شاری گۆثەم چۆن دەکوژرێن و ئەوە چ کاریگەریەکی لەسەر ژیانی باتمان دەبێ و چ کاریگەریەکی لەسەر بڕیارەکانی باتمان دەبێ لە داهاتوودا. تەبعەن ئەو شتەمان زۆر زۆر بینیوە لە زۆربەی نوسخەکانی باتمان کە دەرچووە هەم بە ئەنیمەیشن هەم بە زاک سنایدەر و کریستۆفەر نۆڵان و هەم لە باتمانە کلاسیکیە کۆنەکان. تەبعەن مات ڕیڤس لەو فیلمە بە هیچ شێوەیەک لە شێوەکان ئەو شتەی باس ناکا بۆیە من زۆر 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 حەزم لێیە یانی لە مەشەدێک لە مەشەدەکان دەست پێ دەکاتن کە لە ئەخبار باس دەکا کە دایک و باوکی کوژراون و ئەم شتانە لەلایەن عائیلە نەفەرێکەوە ئیتر ئەوە وەی لێ دەکا ئەو فیلمە بە تەواوەتی جیاواز بێ ئەو فیلمە بە تەواوەتی focus و هەموو ئەوەی لەسەر باتمان بێ ئەوە یەکێکە لە شتەکان کە زۆر زۆر بەدڵمە لەو فیلمە شتی دووەم لەو فیلمە کە زۆر زۆر بەدڵمە ئەو فیلمە یانی dark tone ەکی زۆر زۆر جیاوازی هەیە یانی color palette ێکی زۆر زۆر جیاوازی هەیە ئەو فیلمە پێکهاتووە لە تەقریبەن لە دوو سێ ڕەنگ سوور و ڕەساسی و تەقریبەن زەرد یانی فیلمەکە بە تەواوەتی لەو سێ ڕەنگە دەرناچێ تۆزێک یانی لەو فیلمە بە تەواوەتی بە تەواوەتی پێشان دەدا کە هەرچی شتێک لە comic book پێشتر گوێت لێ بووە یان خوێندووتەوە یان لە هەر شوێنێک لە شوێنەکان بیستووتە کە شاری گۆثەم کە شارێکی چەند وێران و بەربات و چەند فەساد و گەندەڵی گەیشتۆتە level ێک کە بە هیچ نەوعێک لە نەوعەکان، بە هیچ جۆرێک لە جۆرەکان جێگای قبوڵ نییە، لەو فیلمە بە تەواوەتی بە perfect ی تا ئێستا بینیبم پێشانی دابی. هەرچی فیلم پێشتر بینیبم هیچ شێوەیەک لە شێوەکان بەو شێوەی فیلمی The Batman پیشانی نەداوم، بە تەواوەتی قەناعەتم کرد یانی وتم یانی بە جدی هەندێک مەشهەدی تیا بوو کە دەمبینی لەو شارە هەردەم وتی یا یانی هەستم بڕۆم یانی منیش ناتوانم لەو شارە بژیم ئەگەر یەک ملیۆن دۆلاریشم بدەنێ تەبعەن ئەوە یەکێک لە شتەکانی دیکە لەو فیلمی زۆر زۆر بەدڵمە جانبی تر کە لەو فیلمی زۆر زۆر بەدڵمە خۆی باتمان حەسەب یانی بە پێی هەموو comic book ەکان و بە پێی هەموو ئەو story انەی و ئەو چیرۆکانەی کە لەسەری نووسراوە یەکێکە لە detective ە هەرە زیرەکەکانی سەر دونیا ئەوانەی کە تەحقیق و لێپێچینەوە و لێکۆڵینەوە دەکەن لە هەر تاوانێک ڕووبدا. ئیتر لەو فیلمە بە تەواوەتی focus ی خستۆتە سەر دەوری ڕۆڵی باتمان لەو مەجالەدا لەو بوارەدا یانی ئەیبینی ئەو chemistry و ئەو کیمیایەی کە لە بەینی Commissioner گۆردن هەیە لەوێندەر کە جێرمی ڕایت دەورەکەی دەبینیتن لەوێندەر بە تەواوەتی دەیبینی کە ئەو chemistry ە چەند بەقوەتە ئیش لەسەر ئەوە دەکەن کە یەکێک لە با فیلمەکە لە ئێستاوە spoil بی بۆ بی سەح قسە بکەم ئەگەر فیلمەکە نەبینیوە ئەو ڤیدیۆ داخە کاتێکی تر سەیری کەم لەو کاتێک کە دەچن تاقیق دەکەن و لێکۆڵینەوە دەکەن لەو case ی کە case ی The Riddler ە دەبینن خەڵک هەرچی نەفەری گەندڵ هەیە بە نەوعێک لە نەوعەکان دەکوژرێن یان دەڕفێنرێن یان شتێک لەو شتانە ئیتر باتمان زۆر زۆر یارمەتی Commissioner گۆردن دەدا ئیتر شتێکی تریش هەیە بزەبت لەسەر ئەو مەسەلەیە بۆ بێ زۆر حەزم لێ بلۆ فیلمە کە لە فیلمە باتمانەکانی ئەوەی تر نیە باتمان لە هەموو فیلمەکانی تر بە تەواوەتی superhero یە خەڵک دەی پەرستی خەڵک خۆشی دەوێ خەڵک ڕێزی لێ دەگری including پۆلیس یانی بە پۆلیسەوە کە پۆلیس زۆر زۆر کەیفی پێ دێ و زۆر زۆر cooperative و متعاون و هاوکارە لەگەڵی لە هەموو بوارەکانی کە یانی ڕەبتی بە تاوان و شتی وەهای لەو فیلمە یانی لە 2-3 مەشهەد زیاتر بۆت بە دیار دەکەوێ کە پۆلیس بە جدی بە جدی ڕقی لە باتمانە تاکە کەس کە بتوانێ یارمەتی باتمان بدا و باوەڕی پێ بی و لەگەڵ قسەکانی ئەو بڕوا Commissioner گۆردنە ئیتر لەو فیلمە بە تەواوەتی بۆت بە دیار دەکەوی کە باتمان هەرچەندە کە نەفەرێکی ئەوایە ئیتر پۆلیس و شتی وا بە تەواوەتی ڕقیان لێ دەبێتەوە. ئەو فیلمە خۆشی باسی لەوەی دەکات کە بیدایەتی ژیانی باتمانییە، کە سەرەتای ژیانی باتمانە، نزیکەی 2 ساڵە بۆتە باتمان، هێشتا professional نییە وەک ئەوەی کە تەمەنێکی زۆرە ئەو ئیشە بکاتن، هێشتا تۆزێک لەشی وەکو ماسولکە و شتی وا ئەوها بۆ تەواوەتی پڕ نییە، ئیتر بۆیە یانی ئەو فیلمە بزەبت باسی ئەو timeline ی دەکات، باسی ئەو کاتە دەکاتن. تەبعەن یەکێک لە شتەکانی تر کە لەو فیلمە زۆر زۆر بەدڵمە شێوازی شەڕەکان و لێدانی باتمان بە تەواوەتی کە بۆکس و ئەوەی داوێ من لە سینەما کە بینیم یانی لەشم تووشی مچورک بوو، یانی وەک بڵێ هەستم دەکرد لە من دەدا یان منم لێی دەدەم، یانی ئیتر هەتا ئێستا هەرچی لێدانی باتمانم بینیوە پێشتر لە هەر فیلمەکانی تر لەو فیلمە بە تەواوەتی جیاوازە. و شتێکی تریش هەیە لەسەر ئەو فیلمە، باتمان زۆربەی کات بێدەنگە، یانی ئیتر بەس بە نەزڕەی چاوە و بە جولانەوەی سەری ڕێک جوابەکەیت بۆ دێ، یانی وەکو فیلمەکانی تری نیە باتمان social بی و ئەم شتانە، ئیتر لە حەتا 2-3 مەشهەدی تیا لە کە 2-3 کەس کە تاوان و شتی وا دەکەن گڵۆپەکەی دادەگیرسێن لۆگۆی باتمانی لەسەرە هەموو دەترسێن، یانی نەوەک باتمان لە هەر شوێنێک لە شوێنەکان بۆیان بێتە دەرێ. حەتا یەکەمین دیمەن کە باتمان لە فیلمەکە دەردەچێ لە شوێنێکی تاریک دێتە دەرەوە بە جدی شاپۆ، یانی wow بۆ ئەو مەشهەدە. و شتێکی تریش هەیە، زۆربەی فیلمەکانی باتمان کە پێشتر بینیومانە باسی ژیانی بروس وەینیش دەکات، کە بروس وەین کابرایەکی بلیۆنێری ملیاردێری هەموو ڕۆژێ لەگەڵ کچان و لە چوونە دەرەوەی وایە. بروس وەین بە شێوەیەک لە شێوەکان پێشان دەدا کە ژیانی ئەو هایە بۆی خەڵک ڕەبتی نەکاتن بە باتمان. لەو فیلمە بە تەواوەتی ئەو شتەی هەر تێدا نیە، تەقریبەن لایەنی بروس وەینی هەر تێدا نیە. لەسەر ئەو مەوزوعەش دێمەوە کە باسی acting ڕۆبێرت پاتیسن دەکەم، لەسەر ئەو مەسەلە دێمەوە باسی دەکەم. بەس ئێستا یانی لەو باسێک ئێستا باس دەکەم، بروس وەین بە شێوەیەک لە شێوەکان تەقریبەن بروس وەینی تێدا نیە، only باتمان، یانی بە تەواوەتی باتمان باتمان باتمان. ئیتر یەک شتی تر لەسەر ڕۆبێرت پاتیسۆن، لەسەر شێوازی acting ی وەک باتمان perfect perfect perfect، بەس وەک بروس وەین بە هیچ نەوعەک لە نەوعەکان قەناعەتی پێ نەکردم. هێشتا کە ماسکەکەی لا دەبرد هێشتا هەستم دەکرد ماسکەکەی هەر لەبەرە، تەمسیلەکەی و نواندنەکەی هێشتا ماویەتی بگاتە ئەو شێوازی کە ئەو کاتێک کە ماسکەکەی لەسەرە. بۆیە ئیتر نازانم چۆن بیڵێم، لەوانەیە ئەوە ڕوئیە و بینین و vision ی مات ڕیڤز بی بە تەواوەتی باتمانمان پێشاندا بروس وەینی بە تەواوەتی دەربکاتن لە معادلەکە و لە هاوکێشەکە، بەس تەسەوڕ ناکەم یانی ئەوە بی خۆی ڕۆبێرت پاتیسۆن وەک ڕۆبێرت ئەوە زۆر زۆر عەجایب بوو، بەس وەک بروس وەین تەمسیلی و نواندنەکەی زۆر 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 سار بوو، بە جدی بەدڵم نەبوو. و شتێکی تریش، ئەو فیلمە بە جدی مات ڕیڤز هەست دەکەم موعجبە بە هەموو نەوعەک لە نەوعەکان بە دەیڤد فینچەر، چونکە من خۆم یەک دوو عەجایبترین دەرهێنەر لای من کوینتین تەرەنتینۆ، دەیڤد فینچەرە. ئەو دووە بەڕای من هەرچی ئەو دووە دەری کەن بەلایەک، هەرچی دەرهێنەری تر لە دنیایە بەلایەک. دەیڤد فینچەر نەمەتەک و ستایلەک و ئوسلوبەکی زۆر زۆر جیاواز و خاصی هەیە لە باسکردنی شتی دڕاما و لە هەروا لە باسکردنی فلیمی پۆلیسی و شتی وا کە چۆن تاقیق دەکرێ یانی کە تۆ ئەگەر زۆر زۆر هاوەداری دەیڤد فینچەر بی یان زۆر فیلمەکان بینیبی یەکسەر هەرچ فلیمێک نزیک بێ لەو هەست پێ دەکەی ئەو فلیمە بە تەواوەتی بە تەواوەتی هەستم نەکرد فلیمی superhero لە سینەما هەستم کرد فلیمێکی تەحقیقی دوور و درێژە موخریجەکەی دەیڤد فینچەرە تر موخریج مات ڕیڤز نازانم ئیلهامی بۆ هاتووە لەلایەن فیلمەکانی دێڤید فینچەر وەکو Fight Club و Zodiac و Gone Girl وانە ئیتر نازانم بەس بە شێوەیەک لە شێوەکان زۆر بە تەواوەتی هەست دەکەی فیلمەکە لە فیلمەکانی دێڤید فینچەر بە تەواوەتی نزیکە. خۆزگە دێڤید فینچەر ڕۆژێک لە ڕۆژان فیلمێک باتمان دەرکا ئەو کات بۆمان بە دیار دەکەوێ ڕوئیەی وی چۆنە و vision و بینینی وی چۆنە ئەگەر فیلمێکی superhero دەرکا چونکە superhero دائیمەن لە چارچیوەیەکی زۆر تەسک خەڵک سەیری دەکەن تر بۆیە ئەو فیلمە بە تەواوەتی بە تەواوەتی عالەمێکی جیاوازە جیهانێکی جیاوازە هیچ ڕەبتی نییە بە فیلمی جۆکەر هیچ ڕەبتی نییە بە فیلمەکانی زاک سنایدەر ی بێن ئەفلک و هیچ ڕەبتێکیش نییە بە فیلمەکانی نۆڵان ئەوە عالەمێکی جیاوازە ئیحتیمالە sequel ی بۆ بکەن فیلمی تری بۆ دەربینن و ئیحتیمالیشە هەر ئەو فیلمە بێ و تەواو بەس یەک شتی تر بە جدی بە جدی ئەو فیلمە لە ڕووی دەرهێنانەوە شتێکی جیاوازە چونکە بەو هەموو سەرکێشی و ئێستای کە دونیا وەکو جاران نی یە بۆ دەرهێنانی فیلمی وا قورس ئیتر هەر توانیان فیلمەکە بە شێوەیەک لە شێوەکان زۆر بە عەزیاوی deliver کەن بیگەیننە دەستی تۆ ئیتر ئەمن فیلمەکەم یانی یەک جار لە سینەما دیتم بەتەما بووم جارێکی تر بچمەوە تەماشەکەم بەس هەتا ئێستا ڕێک نەکەتیە بەس لەو هەفتەی ئەکید بە دووبارە دەچمەوە تماشە دەکەم چونکە ئەو فیلمە چەند تەماشەی بکەی ئەوەندە تامی زیاترە ئەوەندە عەجایبترە و جارێ یەک شتی تریش بە جدی بە جدی پۆڵ دانۆ بۆ ڕۆڵی ڕیدلەر just wow یانی هیچ مەجالی تێدا نەبوو یانی ئەو کوڕە هەق خۆی شکلی سایکۆیە حەتا لە Prisoners یش مەشهەدی تێدایە یانی دەکەویە شەک یانی دەکەویە گومان کە ئەو کەسە نەفەرە خراپەکە یان نەفەرە باشەکەیە تر پۆڵ دانۆ بە دەواوتی دەرەجەیەکە زایدن ئەو ئەکتەری ناوەکەی نازانم ئەوی ڕۆڵی Catwoman دیتی هەتا ئێستا باشترین Catwoman بینیبم لە هەرچ فلیمێک لە فلیمەکان ئەو Catwoman ەی The Batman بوو زایدن ئەو کیمیای کە لە بەینی ئەو ڕۆبێرت پاتیسن هەبوو بە جدی wow هەر ئەوەندەی دەڵێم یانی ئەم لە سینەما 2 سەعات و 50 و شتێک دەقە تەماشای فیلمەکەم کردی بۆ یەک سانیەش هەستم بە کات نەکرد. جارێ 2 سەعاتی یەکەمی هەر وەکو چەقەنەیەک دەڕوا بەس سەعاتەکەی ئەخیری تۆزێک ئەحداسەکان خاو دەبنەوە بە شێوەیەک لە شێوەکان باس دەکرێ بەس هەر عەجایەبە ئیتر ئەگەر فیلمەکە نەدیتیە بە زووترین کات بڕۆ تەماشای کە ناشمەوێ ڤیدیۆکەم زۆر زۆر درێژ بی نا ئەگەر هیچ شتی تریشم لە بیر نەچووبی باسی بکەم لە comment دەینووسم لە خوارەوە یانیش ڤیدیۆیەکی کورت دادەنێم یان لە تیکتۆک یان لە ئینستاگرام بە مۆبایل تەسویر دەکەم ئەوکات لینکی تیکتۆک و ئینستاگرام ئەوان هەموو لە description لە ڤیدیۆیەکە دادەنێم بۆیە ئەگەر حەز لێ لە هەموو لای support م کەی follow ی هەموو شوێنەکانم بکە و ئیشاڵا بە هیوای ڤیدیۆی تازە زۆر سوپاس.